هەردی سۆژم خەما داگیم Di nav agirê vîna te da Herdî sojim xema dakim Herdî sojim xema dakim. شەڤی تۆیی لە هزرا من ڕۆژێ هەرال خەیالا من کیڤە بێچم کیڤە رینم وێنەی تەیل پێش چاڤێت من ڕەنگی تەیل بەر چاڤێت من کیڤە بێچم کیڤە رینم وێنەی تەیل پێش چاڤێت من ڕەنگی تەیل بەر چاڤێت من. دەست خۆش کاک سەنار بە شێوەیەکی گشتی خۆت ئامادە کردبوو و هەوڵت دابوو بتانی تەنسیق لە بینی موزیک و ڕیتم و گۆرانیکە بکەی هەندێک جار لە کۆپلە بەرزەکان لە تۆن دەرەچویت حاڵەتی نەشاز بە دەنگتەوە دیار بوو ئومێدەکە بتوانیت خۆت زۆرتر ئامادە بکەیت و پەرە بە بواری دەنگت بدەیت زۆر سپاس مامۆستا فەرموو. وەکو تۆن باش بوو بەڵام دەکرا ئەدای باشتر بێ ئەدای بەو جۆرە نەبوو وەکو کاک هەڵکەوت وتی لە تۆنە بەرزەکان زیاتر هاوار کردنێک بەدی دەکرا ئیقاعات باش بوو وەستانیشت لەسەر شانۆ باش بوو مهم سەرکەوتوو بی. دکتۆر. سپاس کاک لەفزێتە باشە جار جار تژ مەسارێ مەقام دەردکەتی دەرڤە وەختێ دەنگێ خود وەک مامۆستا گۆت تە بەرز کرد دەنگێ تە خوەشە خوشکە بەس سەیتەرەی هەیە لەسەر نییە حزورە تە باشە سپاس. دکتۆر. وەڵا ئەز بێژم ئەز تەجویر ناکەم ئەوسا دبێژن بەس دەنگێ وی خۆشە و گەلەک باش بی نەزەرا من بەس هەم وەک گوت هەندێک جار دەرکەفت بەس باشی مستەقبەلتە هەیە. کاک سەرکەفتی بی کاک سنار سەبارەت ڕیتم دخولاتە ئەتا نیڤەکە سترانێ بێژی زۆر باش بوو بەس دیمایکی پچێکی سەردا چوو بەس چنینە سەبارەت خۆ ئامادەکردن هەندێک شەرم لەفتە هەبوو سەبارەت دەنگ دەنگی تێ باش بوو زۆر باش بوو سەبارەت مەقام پچێکی دوو جایەکە جێ دەرکەتی سەبارەت دیارکردنا پەیوان زۆر باش بوو دەست خۆشی لێ دەکەم سەرکەفتی بی.